پێچەوانەی هەموو کات و سەردەمەکان ئێستا تەنانە دووشەکانیش بە بێپێدانی باج و سەرانە لە بازگەکانی کەرکووک دەربازیان نابێت. وەرگرتنی باز لە بەرامبەرهێنانی کتێب قەیرانی خوێندنەوەی لە شارەکە زیاتر کردووە. لە زمانی سەدامیش گومرگ لەسەر کتێب نەبووە، یعنی ئەمە شتێکی زۆر سەیر و سەمەرێ. بەڵام ئەوانەی کاتون دیارە زۆر سەڵێسن، زۆر چاوچنۆکن، یعنی ئەیانەوێ هەموو بوارەکان بخۆزنەوە بۆ سوودمەند بوونیان لەو شتانە. ئەجینا کتێب تۆ ئێمە بە زۆر ینی خەڵکی لە کتێب ڕاکە، ینی سەردەمەکە وای لێ هاتووە ڕۆژ بە ڕۆژ خوێنێر کەم بووە. ئەنجا بیت گومرکی بکەیتە سەر ئەوە ئەوەنەی هەش بووە لە دەسەچێ ڕاستی کارە ساتە. دانانی خاڵە گومرجیەکان هەڵاوسانی بازاڕ و گرانبوونی نرخی شتومەکانی لە شاری کەرکووک لێکەوتوتەوە. سەرەتا دەنگی ناڕەزایەتی تەنیا لە نێو هاوڵاتیانی کورد بوو، بەڵام ئێستا نەتەوەکانی دیکەش درچیان بە خراپی دۆخەکە کردووە. من تورکمانم، دوو کەسش بانکە عەرەب بێ، مەسیحی بێ، بزانە ڕازیە لەو ئیشە. من عمرم 59 ساڵە، نەتەقەعدیم هەیە، نەی کاسبم لە بازار ڕۆژی 10000 5000 دێ بۆ جرفانم. چی بیبم بۆ ماڵ؟ چی بدەم بۆ کرەی دوکان؟ خۆی بازارمان سفرە. گومرش کاتووە لەسەری، وەڵاهی پارەی ئیزار دەرناکەم. والله وبالله وتلا مان 28 27 تبي الله يزارك تكبير كم ايدم 35 سنه صنعت كارم بپی یاسا تنیا لە نیوان وڵاتان خاڵی گومرجی دادەنرێت، بەڵام وەک ئەم پەرلەمانتاری خولی پێشوو دەڵێت ئەوەی لە کەرکووک کراوە پێچەوانەی یاسا و دەستوورە. پەرلەمانتارانی کورد ئیمزان لە پەرلەمان کۆکرێتەوە بۆی ئەم گومرگانە نەمینی، هەم گومرگی نێوان هەولێر کەرکووک سلێمانی کەرکووک، چونکە ئەمە ئاماژەیە بۆ ئەوەی کە ئێمە دوو دەوڵەتی، ینی ئەمە گومرگ چونکە لە نێوان دوو دەوڵەتدا ئەنرێت. ئەمەی کە ئێستا دانراوە نا دەستوورییە، نا قانونیە، نا ئوسۆڵیە. بەڵام هیوادارم حکوومەت کە دروست بوو و فشارێکی کوردانە بۆ ئەوەی ئەم گومرگە لابدرێ، چونکە بەڕاستی خەڵکی زۆر زۆر بێتاقەت کرد. کەرکووکی دوای 16 ئۆکتۆبر تەواو جیاوازە لە پێشوو. ئێستا بە پێی ئامارەکان کێشە ئەمنیەکان و دزیکردن و هەڵکوتانە سەرماڵان و کێشە کۆمەڵایەتیەکان لە هەڵکشاندان، گەندەڵی و ڕۆتین و وەرگرتنی بەرتی لە دام و دەزگاکان بوونیان هەیە. جگە لەمانەش خزمەتگوزاری سەرەتایەکانیش بەردەست نین. هێمن دەلۆ، کوردستان 24، کەرکووک.